پارێزگای سلێمانی ئامادەکاری بۆ پێشوازی لە 100,000 گەشتیار کردووە. لە ماوەی هەفتەی ڕابردوودا نزیکەی 7,000 گەشتیار هاتوونەتە پارێزگاکە. زۆرینەی گەشتیارەکان لە ناوچەکانی ناوەڕاست و خواروی عێراقەوە هاتوون. وەک خۆیان دەڵێن ژینگەی سلێمانی دڵگیرە و ناوچە گەشتیارەکانی جوان و سەرنجڕاکێشن. سلێمانی کەشێکی زۆر خۆش و باشی هەیە. ئێمە 5-6 ساڵ دەبێت سەردانی ئێرە دەکەین. هەمووشت لە ئاستێکی باش و ڕێکوپێکدایە و سوپاس بخوا هەست بە ئارامی دەکەین. کەشی سلێمانی زۆر جوانە. ژینگەیەکی جوانی هەیە. هەموو ساڵێک ئێمە دەین سەردانی دەکەین. بۆ ماوەی هەفتەیەک تا دەڕۆژەمێنینەوە. زۆر خۆشە. بارودۆخی ئەمی سلێمانی لە لووتکەدایە و زۆر زۆر هەست بە ئارامی دەکەین. ناوچە گەشتیارەکان جوانن. دوکان زۆر جوان و خۆشە. قەرەباڵخەیەکی زۆر دروست بووە بەهۆی سەردانیکەرانەوە. ئەزمە ڕووسی تەکیش بە هەمان شێوەیە و ئێمە دڵخۆشین بیان. دە کۆمپانیای گەشتیاریش لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێرانەوە لە ماوەی دە ڕۆژی ڕابردوودا زیاتر لە 2,000 گەشتیاریان بۆ سلێمانی هێناوە. لە ماوەی جەژنەدا تا ڕۆژی شەممە زیاد لە 250 بۆ 300 گەشتیاری ئێرانیمان هێناوە کە پێکهاتووە لە گەشتیارانی شاری سنە و کرماشان و تاران و پێشبینی ئەوەکەم تا تەواوبوونی ئەم هەفتەی تا ڕۆژی شەممە بەلایەنی کەمەوە 2,000-3,000 کەس لە ڕێی کۆمپانیا نووسینگەکانەوە لە وڵاتی ئێرانەوە سەردانی کوردستان و سەردانی شاری سلێمانی بکات. لە سنەوە هاتووین زۆر خۆشە. تقریبەن دوو ڕۆژە لە سلێمانین بەرە هۆلێرە دەڕین. ئێمە بەوایە چوار ڕۆژاتکەین دوو ڕۆژای لە سلێمانیا. جێی خۆشی هەست شۆم خۆشی هەست. سلامەش دەکەم خدمەت ئیوە نۆرووزدان پیرۆز بووێت. پێچەوانەی ئامارەکانی گەشت و گوزار سەرپەرشتیاری یەکێک لە ئوتێلە گەشتیارەکانی سلێمانی دەڵێت ئەم ساڵ ژمارەی گەشتیار کەم بووە. شوێنی نزیکەی 400 کەسیان لە ئوتێلەکەیان هەیە و نزیکەی 150 گەشتیار سەردانی کردوون. وڵهی ئەم ساڵە بۆ جەو یعنی کە تۆزێکی سارد بوو باران ئەو بوو یعنی کەم بوو وەکو ئەوساڵێتر نەبوو یعنی. گشتیار کەم بوو. نیمە زیاتر ئەعتیماد لەسەر عەرەب بوو بەڕاستی. ئەم ساڵە وڵهی کز بوو. زۆر ئەوە نەبوو. گەشتیاران بە سەرچاوەیەکی گرنگی ئابووری بۆ بوژانەوەی بازار دادەنرێن. لە ماوەی هەفتەی ڕابردوودا زیاتر لە 1,100 شوێنی گەشتیاری لە سلێمانی باڕوویاندا کراوە بووە. ڕێبازی وە کورسات نیوز سلێمانی.